ئەکە لە گرفتە گەورەکان تووڕەبوونە تووڕەبوونی باوکو دایکە شتێک لە زیهنی منەڵا دروستە بێ کە تۆڵە بکاتەوە لە کاتێک هاتۆ گەوراوی ئەها باوکێک کێشەی هەبوو لەگەڵ منداڵەکانیان ڕۆژێک چوومە کێشەکەیان وتم ئاوە ئاوە ماماڵا بکەن یەکێک لە کچەکان وتی کاتێ باوکمەکەوێتە جێگا و من تەواژودم هەیە و داوای پەرداخی ئاوەکا و ئەم بەلایە و نایەمێ سبحان الله باوکە کەوتە جێگا باوکە کە داوای پەرداخی ئاوی کرد و کچەکەت پێی نەدا وتی ئاواتەکەم هاتە دی زۆر قورسە تۆ ئاوا مامەڵە بکەی لە ژینگەیەکا لە ژینگەیەکە ئاوا مامەڵە بکەی مناڵەکەت وەکو دوژمن لە پیربوونە ئەزیەتی ڕۆحەت بکا زۆر قورسە بۆیە ئەزیزەکانم ئێمە درەختێکمان هەیە ئەم درەختە تەورێک تەشوێک ماڵگرتە بەدەستی خۆمان ئەیبڕینەوە کاتێ ئاوا مامەڵی لەگەڵا ئەکەین و ئیتر ئێمە بەرهەمنا ئەو بەرهەم نادا و ئێمەش بەرهەمەکەمان وشکە بێت بۆیە تکا ئەکەم مەوزوعی ئامۆژگاریکردن و تووڕەنەبوون لە یەکێکی ترێ لە خاڵە جەوهەرەکان هەمیشە ئامۆژگاری بکە بە عەمەلی چیرۆکی پێ بڵێ بە عەمەلی ئێستا چیرۆکێکی عەمەلیتان بۆ باسەکەم سەیکەن باوکێک میوانیان تێ من میوانم تێ من من میوانم بێت ئەو ئێوارە قەدەرەن میوەمان نییە بەیەکێک لە مناڵەکان ئەڵێ باوکەکە ڕاکە دوو کیلۆ میوە بێنە تا میوانەکەمان نەڕۆشتە با میوەیە بخوا بە میوانە چندر لەم باوکەکە هیچی نەوت بیکاتە هەرا لەسەر لەگەڵ مناڵەکە ئەوێ چیرۆکێکی ئەمەلی بە مناڵەی بڵێ کاتێ میوانەکە بە خێزانی وت میوانەکە جۆرێک مامەڵە لەگەڵ میوانە بکە تا هەچمە دەرەوە دوکانێکی نزیک لە بەرامبەرمانوێ بە قاڵێک تۆزی میوایە کڕم تۆزی میوەی هاێناو هاتن و دانیشتن دوای میوانەکە دانیشتی و میوایان خوارد و خواحافیزیان کرد و ڕۆشتن باوکەکە دەستی مناڵەکەی گرت و وتی بچین تا ئەو گردەی پشتی ماڵ ئەوە گردیەکە لە پشتی ماڵێنەوە چوونە ئەوێ بووکە شوشەکەی و پرتەقاڵێک سێوێکی ئەو کاتێ بر لەگەڵ دەسیا لەوێ دانیشتن ئاوای کرە پرتەقاڵەکە یا بەدەست مناڵەکە و لە دەستی بەربوو بەریاوە چووە خوار و پرتەقاڵەکە چووە خوار و بەگردەکە چووە خوار و تا بنی گردەکە مناڵ ئەوێ ڕاکە پرتەقاڵ بێنەوە چوو پرتەقاڵەکە هێناوە هاتووە سەر زۆر مانوو بوو جارێک ترتی باوکە گیانە داوێ دەسێت دەستی بەرداوە دیسانەوە پرتەقاڵەکە چووە خوارەوە جم جارێکی تر مناڵەکە ڕایکرۆ پرتەقاڵەکەی هێناوە تا هاتە سەر عاقی کردو مانوو بوو جارێکی تر ویستی پرتەقاڵەکە فرەتی نەکەی باوکە گیان فڕێ نەدەی بەخوای تر ناتوان بڕۆمە خوارە مردم وتی دەدانیشە دەستی کرد بێدایە بوو کە شوشەکەی دەرهێنا بکڵێ مناڵە بشکۆلەکە کاتی خۆی بەیکڕی بوو دەرهێنا وتی ڕۆژگارێک بوو تۆ مناڵ بووی بۆ ئەوەی تۆ دڵت ئیسراحەت بکات و پێ بکەنیت و جۆ بسازێنی هاتینە ئەم شوێنە دانیشتین هاتینە ئەم شوێنەی کەیسا دانیشتین ئا لێرە بوکڵەکەت فڕا بۆ خوارۆ ئەچووە خوارۆ باوکە ڕایە کردە خوارۆ ئەچوو بووکەکە ئێنا و یا بەدەستی تۆوە ئەها لەعابەکە یا بەدەستی تۆوە دیسانەوە تۆ فڕەتە داوە وتی سوێن بە خوای گەورە نۆ جار تۆ ئەم بوکڵەت فڕاوەتە خوارۆ بۆ ئەو شوێنەی کەیسا بۆتە هێنبوو کە پرتەقاڵەکەی من چووە ئەو شوێنە تۆ دوو جار توانیت بڕۆیت و مانوو بی من بۆ ئەوەی تۆ پێ بکەنی بۆ ئەوەی تۆ دڵت خۆش بێ سێکەن عزیزەکانم بۆ ئەوەی تۆ دڵت خۆش بێ نۆ جار ئەم بووکێت فراوەتە خوار و من لە خوارە هێنابەتەوە بۆ سەرەوە بە ئەوشی کردە باوکی و گریا وتی باوکی گیان بە قوربانە بم کرد نمازاکە عزیزەکەم دڵنیا بن باوکی هەبوومان ڕەنگە جۆرێک لە جۆرەکان ئەوەی لەگەڵ ئێمە کردێ و دایکی ئێمە جۆرێک لە جۆرەکان ئەوەی لەگەڵ ئێمە کردێ و ئێستا ئێمە باوکین و دایکین دڵنیا بە ئەمە لەگەڵ مناڵەکانمانە ئەکەین بۆیە چیرۆکی عەمەلی وتر بە مناڵەکان زۆر زەرورە ئەزیزەکانم پێویستەکە ئێمە هەمیشە بەو حاڵەتە مامەڵە بکەین لەگەڵ مناڵەکانمانە خۆشەویستەکانم